ماوەی زیاتر لە هەفتەیەکە خۆپیشاندان چەندین شار و شارۆچکەی هەرێمی کوردستانی گرتووەتەوە. خۆپیشاندانەکانی ئەم جارە جیاوازن لە خۆپیشاندانەکانی ڕابردوو، ئاقاری توندوتیژیان وەرگرتووە. بەهۆی هێرشی خۆپیشاندەرانەوە، تا ئێستا چەندین بارگای حزبی و دامودەزگای حکومی سوتێنراون کە فەرمانگەی کارەبای دەربەنی خان یەکێکە لە دامودەزگا سوتێنراوەکان. خەملاندنێکی سەرەتایی کە خەملاندنمان بۆ کردووە کە سوتانی سەرجەم کەرەستە و ئامێر وانی کە پێویست بۆ لە ناو دایرەیە وەکو دیوانی فەرمانگە هەمووی سوتێنراوە لەگەڵ لە کارکەوتن و سوتانی دوو ئۆتۆمبیلمان کە دوو تەنی و ئۆتۆمبیلێکی پیکاوە لەگەڵ لە کارکەوتنی بڵێن ئۆتۆمبیلی گەورەی کرێنی باڕالگر بۆ ئیشی مەحولاتەوەوانەمان کە زەرری پێگەوێ بە گشتی ئەو خەملاندنەکە کە ئێمە خەملاندنی سەرەتایمەوەکو زیاتر لە 200 ملیۆن دینارە بێ. خۆپیشاندەرانی ئەم جارە کەمتر مامۆستایان و فەرمانبەرانی تێدایە. خۆپیشاندەران زیاتر ئەو گەنجانن کە هەلی کاریان بۆ نەڕەخسێنراوە و ناڕازین لە دۆخی هەرێم. والله خەڵ حەقێ دیگاگە کەس نییە، خەڵگە لێ مەعاژ نییە و موچە نییە و لە ماڵی شۆدانشتێ هەر گەنجی داما و شەڕەکە گەنجی داماوە گوژرێ. گەنج ئەوگوژرە لەسەر ئەمانەکە کە ئێمە بۆ ئەوانە هەوڵەدەین. کابراڵێ مەعاژ نیە تێ لای منە پارم پێێنێ خاترم بگرە و چی هیچ نییە و کەچی لە ماڵی شۆخەوتەکەگە نیاتە سەرجادە. گەنج خەریکی ئەم بەزمێ و گەنجم ڕاپەڕینەیەەکە. تا ئێستا بەهۆی خۆپیشاندانەکانەوە نزیکەی دە خۆپیشاندەر و چەند پێشمەرگەیە گیانیان لەدەستداوە. خۆپیشاندەران تووڕەن لە هەموو حیزبەکان و هەمویان بە بەرپرسیار دەزانن لە دۆخی هەرێم. هەروەک پێشیان وایە خۆپیشاندانی مەدەنی ئەنجامی نییە. کۆمەڵی گەنجی خێر لە خۆی نەبین کە تین خۆپیشاندانەکەن حەقی خۆیانیشیانی بەڕاستی ئەبێ حکوومەت خۆبیر لەم خەڵک بکاتەوە لە حکوومەت کاتەوە بەس ئێمە لەگەڵ خۆپیشاندانی لەگەڵ مافی ئەو خەڵکەداین بەس بە مەرجێک یانی نگاتە هۆی ئەوەی کە مناڵی خەڵ بکوش دێ و هێز ئەمنیەکانیش تەقەلە خەڵ نەکەن بەڕاستی. خۆپیشاندانەکانی سنووری پارێزگای سلێمانی و ئیدارەکانی دەوروبەری ناوبەناو بە زەبری هێز هێور دەکرێنەوە. بەڵام تا ئێستا بەکارێنانی هێز ئەنجامێکی ئەوتۆی نەبووە و خۆپیشاندەران کۆڵیان نەداوە. دڵشاد ئەنوەر، دەنگی ئەمریکا، کەرکووک.